پاش ڕەزامەندی ئەنجومەنی باڵای وەبەرهێنان لە کوردستان بۆ پێدانی مۆڵەتی پرۆژەی نیشتەجێیی بۆ مامۆستایانی و فەرمانبەرانی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی پاش 2 ساڵ لە کارکردن لەگەڵ بەپێی یاسا و ڕێنمایەکان و هەڵبژاردنی پارچە زەوی و کۆمپانیای وەبەرهێنەر و پاش کۆبوونەوەی لیژنەی باڵای ئامادەکاری بۆ ئەم پڕۆژەیە لەگەڵ نوێنەری کۆمپانیا بڕیار درا کە ڕۆژی 4/4 ڕۆژی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی بکرێت بە ڕۆژی دانانی بەردی بناغەی پڕۆژەی نیشتەجێیی مامۆستایان و فەرمانبەرانی زانکۆ لە ژێر ناوی زانکۆ سیتی. ئەمە لێرە من ئەم مژدە خۆشەیەم بە مامۆستایان و فەرمانبەران کە ڕۆژی 4/4 کارەکان دەست پێ دەکات بە فەرمی، هەرچەند ئێستا کارەکان دەستی پێ کردووە و ئامادەکاری لە پارچە زەویەکە دەستی پێ کردووە. لێرەوە سپاسی هەموو لایەنێکەکەین کە هاوکاریان کردوین بۆ دەستپێکردنی ئەم پرۆژەیە. پرۆژەکە بریتە لە پرۆژەیەکی هاوچەرخی هەموو پێداویستیەکانی تایە، واتە خزمەتگوزاری و پێداویستی پرۆژەی نیشتەجێی لە 11 تەلار پێکهاتووە، هەر تەلارێک 10 قاتە بێ و لە هەر قاتێکا 6 شوقە هەیە، واتە 660 شوقەی نیشتەجێیە لەم پرۆژەیە. هیوادارین بتوانین ئەمە بەم پرۆژەیە هاوکاری مامۆستایان و فەرمانبەران بکەین و خزمەتێ بەشێ بێ لەو خزمەتەی کە پێشکەشی مامۆستایان و فەرمانبەران یەکەین و ئەم شوقانە بە سعرێکی گونجاوە بە قستی درێژخایەنە بێ و هەموو لە ڕێگای لیژنەیەکی تایبەتەوە بەداداچوون کراوە بۆ مواسەفات و چۆنێتی جێبەجێکردنی ئەو پرۆژەیە. هیوادارین بتوانین بە زووترین کات ئەم پرۆژەیە لە دوای 4/4ەوە کارەکانی دەست پێ بکات و بە زووترین کات بکاتە ئەنجامی ئەوەی کە ببێتە پرۆژەیەکی نیشتەجێی بۆ مامۆستایان و فەرمانبەرانمان. هیوای سەرکەوتن بە هەموو لایەکە خوازم و سوپاسی ئەو هەموو کەسانەکەم کە هاوکاریان کردین لە ناو زانکۆ، بە تایبەت بەڕێوەبەرایەتی ئەندازیاری و هەموو ئەو شوێنانەی کە هاوکاریانی کردوین. شوێنی پرۆژەکە هەر دراوسێی کەمپی چوارچرای زانکۆی پۆلیتەکنیکی سلێمانیە، واتە لە گەڕەکی چوارچرایە، لە شوێنێکە خەدەماتی هەیە و هەموو پێداویستیەکانی هەیە. ئەوە یەکێکە لەو خاڵە گرنگانەیە کە لەو پرۆژەیە هەیە. دووهەم، ماوەی جێبەجێکردنی بەپێی ڕێککەوتن لەگەڵ دەستەی وەبەرهێنان و لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنان 2 ساڵە. هیوادارین کە بتوانین پێش ئەوەش ئەو پرۆژەیە جێبەجێ بکرێ. بە تەئکید قەیرانی دارایی کاریگەرێ بێ لەسەر چۆنێتی لەسەر ئەو کەسانی کە ئەتوانن قیستەکان بن، بەڵام ئێمە هیوادارین بەو هاوکاریانەی کە لە کۆمپانیاکەوە کراوە، کە لە دەستی وەبەرهێنان و کە لە زانکۆشەوە بڕیاری لێدراوە، بتوانین زیاترین کەس سوودمەند بێ لەو پرۆژەیەوە، زیاترین هاوکاری بکرێن و زیاترین مامۆستایان و فەرمانبەران زیاترین ژمارە نیشتەجێ و پرۆژە بن.